لە ماوەی چەند ڕۆژی ڕابردووە یەکەمین کۆنگرەی مەولانا خالید لە شاری سلێمانی بە ئامادەبوونی بەشێک لە کەسایەتیە هەرە دیارەکان بەڕێوەچوو و تیایا چەندین چالاکیش بێگومان نمایش کران و پێشکەش بە ئامادەبووان کران. بەشێک لە گێڕانەوەی کەسایەتیە هەرە دیارەکان لە ڕێگەی فیلمە سینەماییەکانەوە و نمایشکردنیان لەنێو بۆنەیەکی لەو شێوەیە بێگومان گرنگی و تایبەتمەندی خۆی هەیە و دووبارە زیندووکردنەوەی بەشێک لە ژیانی ئەم کەسایەتیانەیە بۆ نەوەی ئێستا. گفتوگۆکەم لەسەر فیلمێکی سینەمایی کە لەنێو یەکەمین کۆنگرەی مەولانا خالیدا کە لەسەر کەسایەتی مەولانا خالید دروست کراوە بە میوانداری زۆر بەڕێز کاک ئەحمەد مەحمود کە بەڕێزیان دەرهێنەری فیلمەکەن و ئێستا لە ستۆدیۆی کوردسات مەگەزین میوانن. کاک ئەحمەد سڵاو لێبێ زۆر بەخێر بێی. سڵاو لە ئێوەش و سوپاس بۆ ئەم دیدارە. زۆر سوپاس بۆ تۆ. فیلمەکە بۆ کۆنگرەکە دروستکرا یاخود بیرۆکەی فیلمەکە خۆی بوونی هەبوو بۆ ئەوەی کە بەشێک لەم کەسایەتیە دیارانە ئێمە بتوانین لانی کەم لە ڕێی کورتە فیلمێکیشەوە بێت ئاگاداری ژیانیان بین؟ بەڵێ وەڵا بێگومان ئەم کۆنگرەیە وای کرد کە ئەم فیلمە دروست بێت لەبەر ئەوەی لەسەر داواکاری ڕێکخەران و بەڕێوەبەرانی کۆنگرەی مەولانا خالید پەیوەندی بە ئێمەوە کرا لەلایەن زۆر بەڕێز جەنابی کاک فاروقی مەلا مستەفاوە وتی کارێکی ئاوامان ئەوێت و پەیوەندی بە دکتۆر شێرکۆوە بکە دکتۆر شێرکۆ عەبدوڵڵا کە چوومە لای ئیتر سەرەتای دەستپێکردنی هەنگاوەکانی فیلمەکە دەستی پێکرد کە ئەوان تێکستێک و دەقێکیان ئامادە کردبوو لەگەڵ دکتۆر هەڵکەوت حەکیم کە لە وڵاتی فەرەنسا دانیشێ هەردووکیان بە یەکەوە بیرۆکەی ئیشەکەیان و content و ناوەڕۆکی ئیشەکەیان نووسیبوو ئیتر چەند گفتوگۆ و بینینێکمان ئەنجامدا لەگەڵ بەڕێزانا، دواتر ئیتر کەوتینە ئەوەی کە بە شێوەیەکی خێرا و لە ماوەیەکی دیاریکراوا ئەم فیلمە بەرهەم بێنین. باشە کاک ئەحمەد ئەڵێن یەکەم مەرحەلەی قورسی دەرهێنەر هەڵبژاردنی ئەکتەرەکانە و هەروەها لۆکەیشنیش بۆ ئەو کە ئەمە دوو بابەتن گرنگە لەبەرئەوەی ئیتر ئەساسی کارەکەیە ئەمە چۆن ڕێکخرا کات چەنی ویست؟ بێگومان ئێمە ئەم ئیشە زۆر زۆر قورس بوو لەبەرئەوەی وەکو پێم وتی داواکاری بوو و یەکەم بەرهەمیش بوو ئێمە وەکو production ێک کە تازە دەستمان کردووە بە کار کە زامێر Productions ە کە پەیوەندیان بە ئێمەوە کرد وەکو ئەم دەزگایە وەکو ئەو ئەوەی کە ئێمە کارێک بۆ ئەمان بکەین بەڕاستی limit بوو هەموو شتەکان دیاریکرا و مەحدود بوو لە ماوەی ئەوەنەیە تا 25 ی مانگ ئەبێ ئیشەکە ببینرێ و بەڕاستی پێش دوو هەفتە ئێمە ئیشەکانمان وەرگرت لە ماوەی دوو هەفتەیە توانیمان هەموو کارەکان ئەنجام بین بێگومان هەڵبژاردنی ئەکتەر یەکێ بوو لە کارە قورسەکان لەبەرئەوەی ئەم کەسایەتیە کە کەسایەتی مەولانا خالیدە کەسایەتێکی زۆر زۆر مەعنەوی و گەورە و مێژووییە بۆ بۆ کورد و ڕاستە. خراپیەکەشی لەوەیە دیاریکردنی کەسێک بۆ ئەم کەسایەتیانە ئەوەیە کە هیچ دۆکۆمێنتێک نییە هیچ فۆتۆیەک نییە تەنها هێڵکارییەک هەیە کە زۆر زۆر کۆنە لە یەکێک لە مۆزەخانەکانی ئەستەنبوڵە ئەو ڕەسمە هەیە، ئەوەمان هەرچۆنێ بوو لە ڕێی دکتۆر شێرکۆوە بەدەست گەیشت و توانیمان نزیکی کەینەوە و لە ماوەیەکی خێرایا casting مان کرد، بەڕاستی قورسترین شت بوو بەلامەوە و کە ئەکتەری سەرەکیمان هەڵبژارد، خۆشبەختانە زۆربەی ئەو کەسانەی فیلمەکەیان بینیوە یەکێک لە شتە باشەکان ئیختیاری ئەو ئەکتەرەیە، دواتریش ئیتر کارەکانی کەمان بە خێرایی ڕێکخست، ئێمە لە زامێر Productions تیمێکی زۆر زۆر باشی ئەنیمەیشنمان هەیە بۆیە دروستکردنەوەی ئەم فیلمە من بیرم لێکردەوە لەبەرەوەی هەموو شتەکان دیکۆدرامیە کە هەمووی دروست ئەکرێتەوە لەبەر هیچ شتێکی دۆکۆمێنتمان نیە تا ئێمە فیلمێکی وسایقی لەسەر ئەم زاتە مەولانا خالید ئەنجام بەین بۆیە بیرمان لەوە کردەوە کە بە green studio بیکەین و هەموو ئیشەکانی ئەو فیلمە کە ئێستا ئەیبینن هەمووی بە green studio کراوە و ئەو تیمەی ئێمە کە پێک هاتبوون لە دوو کەسی زۆر زۆر بە توانا یەکیان ئۆکرانییە ناوی بەگدانە و یەکیشیان دکتۆر کاردۆخییە کە هاتین ئیتر دیزاینی شتەکانمان باس کرد و کە زۆر بە خێرایی ئیشەکان بکەین و گروپێکی باش کروهێکی زۆر زۆر باشی شارەزامان لە کەسە دیارەکان و کەسی زۆر زۆر بە ئەزموون و کەسی تازە و گەنج و لە هەموویمان تێکەڵ کرد توانیمان زۆر بە خێرایی. هەموو شتێک ئامادە بکەین و لە ماوەیەکی زۆر زۆر خێرایە دەست بە وێنەگرتن بکەین، وێنەگرتنیش بە 4K کرا کە زۆربەی شتەکانی وێنەگرتنەکە بەڕاستی. ئۆ لێرەوە کاک ئەحمەد بەشێک لە backstage مان هەیە و دیارە کاستێکی زۆر باش کاریان تیا کردووە کارکردن لەسەر کەسایەتێکی مێژوویی کە وەکو خۆت وتت لەوانەیە بەشێک لەو بابەتانەی کە هەن با بڵێین سەرچاوەکان کە دەرهێنەرێک بەدوایا گەڕێت قورس بێ و بشتوانێ لەنێو فیلمێک یاخۆ بڵێم لەنێو کورتە فیلمێکیشا تەواوی بابەتەکان بگێڕێتەوە ئەمە تا چەند قورسایی بوو بۆ تۆ وەکو دەرهێنەر؟ وەڵای وەکو پێم وتی ئەم ئیشە هەموو ئەو شتانەی کە جەنابت باسیەکەی هەمووی قورس بوو لەبەرئەوەی ئێمە لە چوارچێوەیەکا ئەمانتوانی کار بکەین. ئەم بابەتە بابەتێکی زۆر زۆر حەساس و هەستیارە، لەبەر ئەوەی شتەکانی هەمووی لە سەر ئەساسی بەڵگەی مێژوویی نووسراوەتەوە. ئێمە بۆمان نەبوو زۆر دەستکاری ناوەڕۆک بکەین، content ەکە بکەین، لەبەر لەبەر ئەوەی وەکو وتم هەستیارە و بابەتی زۆر زۆر مێژووییە کە نابێ بە هیچ شێوەیەک لە شێوەکان گۆڕانکاری وا بکرێ کە کاریگەری خراپ لەسەر چیرۆکەکە دروست بکا بۆیە لەوەیا زۆر زۆر مەحدود بووین بەڵام خۆشبەختانە توانیمان بە شێوازی گێڕانەوەی ئیشەکە کە بە شێوازێکی narration هێنامان. کاک ئەحمەد چیرۆکەکەتان چۆن گێڕایەوە بۆ نموونە چیرۆکی ژیانی؟ بە شێوازی narration کە دەنگێک هەموو چیرۆکەمان دروست کردەوە، بەڵام دەنگێک لەسەری بوو وەکو ڕاوی، وەکو narrator ێک، وەکو حکایەتخوانێک شتەکانی ئەگێڕایەوە کە خۆشبەختانە چەند دەنگێکی باشمان هێنا و لە کۆتاییا دەنگی حەمید بانەییمان هەڵبژارد بۆ ئیشەکە و بەڕاستی کاری دەرهێنانیش سەخت بوو لەبەرئەوەی storyboard ێکمان دروست کردبوو لەسەری ئەڕۆشتین بەڵام وەکو وتم green ە green یش ڕێگەت نایە زۆر movement لە تەکنیکی کامێرا و لەوانەیە بکەی لەبەرئەوەی هەموو شتێک حسابی بۆ ئەکرێ lighting و ئەوانە لە لە movement ا هەمووی دوای ئەبێ بە shadow و بە سێبەر کە لە composition ی ئەخیرا زەرەرت لێ ئەیا بەڵام باش بوو. باش بوو. هەوڵمان دا کە کارەکان بە باشی ئەنجام بگەیەنین. زۆر لە بڵێم نەوەکان لەوانەیە حەز کەن بەشێک لە کەسایەتیەکان لە ڕێگەی فیلمێکی لەم شێوە ببینن بۆ نمونە جگە لە کەسایەتی دیار مۆلانا خالید لەوانەیە بەشێک لە کەڵە شاعیرانی تریش هەبن کەسایەتی دیاری تریش هەبن کە ئێمە یاخۆ بڵێم نەوەی ئێستا یاخود داهاتوو حەز بکەن لە ڕێی ئەم جۆرە فیلمانەوە لانی کەم شتێکی کەمیش بێ لەسەر ژیانی ئەم کەسایەتیانە بیزانین ئەمە تا چەند گرنگە بۆ ئێوە وەکو دەرهێنەران کە ئەم ئەرکە ئێستا ئەمە دەستپێکێکی زۆر باشە بەم شێوەیە ژیانی کەسایەتیەک ئەگێڕێتەوە بۆ مێژووش ئەمە گرنگە کە وەکو دوکومێنتاریەک ئەمێنێتەوە. وەڵاهی دەروون خان خۆی ئەم شتانە زۆر زۆر گرنگە لەبەرئەوەی مێژوو گرنگترین شتە کە بیپارێزی و ئێمەی کوردیش بەڕاستی زۆر بە کەمی توانیومانە مێژووی خۆمان بەرجەستە بکەین و ئەرشیفی بکەین. ئەوەی گرنگە ئەرشیفکردنە، ئەرشیفکردنیش بەڕاستی ئەبێ لە ڕێگەی یاخود چاپەمەنی یاخود فیلم لە ڕێگەی ئەو بوارانەوە تۆ بێیت گرنگی پێ بەیت و بیهێڵیتەوە بە جوانی. بواری فیلمسازی بەڕاستی پێویستە زۆر زۆر support بکرێ، پێویستە زۆر زۆر هەوڵی بۆ بیرێ بۆ ئەوەی بتوانرێ کە ئەم کارانە بە باشی و بە شێوازێکی زۆر زۆر گرنگ و professional ئەنجام بگەیەنین. بەڵام ئیتر پێویستی بە چەند دەزگایەکە دەعم بکا، پێویستی بەوەیە کە دەزگای بەرهەمهێنان دروست بێ لەم وڵاتەیا. ئێمە خۆشبەختانە دەستمان پێکردووە وەکو زامێر بۆ production بۆ بەرهەمهێنان. هیوادارین بتوانین لەو جانبانەش لە ئایندەیا وەکو جەنابت ئاماژەو پێیا کار بکەین و زۆربەی ئەو کەسایەتی و ئەو بەم شێوازەی ئێستا و بە کاتێکی باشتر بتوانین بەرهەمی بێنین. ئەمە بەشێک لە کەسایەتیەکانن ئەو ڕەحمان پاشا و مەحمود پاشا و ئەم وێنانە چۆن بەدواداچوونی بۆ کراوە یاخود ئەم شێوازە کارکردنانە ژیانی زۆر کۆنن کاک ئەحمەد. بێگومان بێگومان ئێمە search ێکی خێرامان کرد و بەڕاستی ئەو کەسانەی کە لە ئیشەکەیا بوون وەکو بەڕێوەبەرانی کۆنگرەی مەولانا خالید کەسانێکی زۆر زۆر شارەزان چ دکتۆر شێرکۆ چ هەموو ستافەکە چ دکتۆر هەڵکەوت زۆر زۆر دەقیقن ئەم شتانەیان هەمووی کۆ کردبۆوە جگە لەوە تیمەکەی خۆشمان art director کاک بەرهەم و تیمی دەرهێنان کە ژیر ئەمانە زۆر زۆر بە خێرایی توانیان. research ێک بکەن بۆ کۆکردنەوەی ئەو شتانە بە گوێرەی ئەو زەمەنەی 300 400 ساڵ پێش ئێستا بتوانین هەنێک شت وەکو مفرەدە کۆکەینەوە کە بیکەین بە چۆن ئەڵێی بە guide ێک بە ڕێ پیشاندەرێک بۆ خۆمان بۆ ئیشەکان کەم تا زۆر هەنێک شتمان دەست کەوت بەڵام هی ئەو زەمەنە نا هی مەسەلەن لە نۆسەتەکان سەرەتای نۆسەتەکان ئەوانە search مان کرد و ئیتر بە recommend ی ئەو خەڵکانەی کە باسم کرد توانیمان هەنێکی وەکو خۆی دروست کەینەوە و مەسەلەن شێوازی حوجرە شێوازی دەرس وتنەوە شێوازی جلوبەرگ و جگە لەوە ئێمە موشکیلەی ئەوەمان هەبوو کە نەمانەتوانی ئەو وڵاغ و شتانەی کە پێویستە بۆ کۆچ بۆ سەفەرەکان بەکاریان هێناوە بێنینە ستۆدیۆوە بۆیە هەر ئەو تیمەی کە باسم کرد ئەو تیمەی animator ەی کە لەگەڵمانایە بۆ ئیشەکان توانیان زۆربەی ئەو شتانە وەکو ئەم دیمەنەی کە ئەیبینی دروست کەنەوە ئەوە هەر بە کاملی دروست کراوەتەوە figure ەکەیان لەگەڵا میکس کردووە و زۆر زۆر بە خێرایی و بە شێوازێکی زۆر professional کارەکان کراوە و ئیشەکەش بە 4K کرا یانی زۆربەی کامێرای 4K کاک ئەحمەد بۆ کارێکی مێژوویی بێگومان وەکو لە سەرەتاوە ئاماژەت پێکرد خۆت دەستکاریکردن ئاستەمە ئەبێت چیرۆکەکە وەکو خۆی بگێڕێتەوە و ئەبێت بەرجەستە بێ زۆر ڕاستە لەگەڵ ئەوەشا هەندێک کات هەیە هەندێک بابەت هەیە ئێمە دەماودەم گوێمان لێ بووە بۆ نموونە کەسێک باسی چیرۆکێک ئەکات ئەڵێ باپیرە گەورەی بۆ نموونە باپیرم ئەوەی وتووە ئەو بابەتە دەماودەمە هەندێک کاتیش هەیە گرنگە بۆ سەرچاوەکان بگەڕێینەوە تەنها ئێوە کارتان لە سەرچاوەکان کرد یاخود بۆ هەندێک لە وردەکاریش هەندێک بابەت کە ئێمە ئێستا بەرگوێمانەکەوێت سوودی هەیە بۆ دروستکردنی فیلمێکی لەم شێوەیە با بڵێم. بێگومان ئەبێ بەو شێوەیە بێ کە تۆ ئاماژەت پێیا، بەڵام ئێمە لەم ئیشەیا وەکو وتم ئیعتیمادمان کردووە سەر ئەو کەسانەی کە داوای دروستکردنی ئەم فیلمەیان کردبوو کە ئەو لیژنەیە بوون کە ئامادەکاری کۆنگرەکەیان ئەکرد، چونکە هەموو شتێک لە بەرپرسیارێتی ئەوانا بوو، بەڵام ئێمەش کە شتەکانی ئەوان recommend و تەوسیە و ئامۆژگاریەکانی ئەوان هاتە لامان بە هەموو شێوەیەک ڕەچاومان گرت و بە دوای ئەو شتانەیا کەوتین کە بە ڕاستی دەستمان کەوێ و ئیعتیمادمان کردە سەر ناوەندی ڕۆشنبیری دکتۆر عیزەدین مستەفا ڕەسووڵ هەنێک کتێبی زۆر زۆر کۆنمان هێنا کە لەوێ وەکوو موفرەدات وەکوو ئایتمی ئیشەکە بەکارمان هێنا دروستکردنەوەی ئەو ڕەفانەی کە بۆ حوجرەکان بەکار هاتووە کاتی خۆی هێنانی فەرش و ئیتر پێداویستی ئێکسسواراتی ناو شوێنەکان و زۆر بەشی خۆی بە ئەنیمەیشن دروست کراوەتەوە و بەڕاستی شێوازی نامە شێوازی قەڵەم شێوازی ئەو شتانە لەو سەردەمانەیە ئیعتیمادمان زۆر زۆر لە لەسەر چونکە فیلمەکە وردەکاری وردەکاری زۆر تیایە کاک ئەحمەد کاری ئایندەت با بڵێم چێ بێ ئێستا سەرقاڵی چیت؟ هەر بەردەوام خەریکی ئەم کارانەین ئێستا لەو لەگەڵ ئەو گروپەیە ئیشەکەین گروپی زانوێر بۆ بەرهەمێنان و ئیشی فیلم و ئیشی چاپەمەنی و زۆربەی ئەو شتانەی کە ئێستا ئەمڕۆ پێویستە لە بواری ڕاگەیاندنا ئێمە لەوێ بە ئەنجامی ئەگەیەنین و ئیشەڵا بەردەوامە بین و کاری ئایندەشمان هەمیشە کاری جوان و باشت لێ چاوەڕوان ئەکەین کاک ئەحمەد زۆر سوپاس بۆ تۆ بەخێر بێی سوپاس بۆ تۆ سوپاس بۆ بەڕێز ئەحمەد مەحمود دەرهێنەر کە لەم بەشەی پرۆگرام لەگەڵمان بوو دووبارە بەخێر بێیت.